بە درێژایی حوکمڕانی پارتی و یەکێتی، بەنزین یەکێک بووە لە گرفتە سەرەکییەکانی هاوڵاتیان و هۆکاری چەندین خۆپیشاندان و گردبوونەوە و ناڕەزایەتیش بووە. ساڵانێک سەری ڕیزی وەرگرتنی بەنزین دەیان کیلۆمەتر درێژ دەبوویەوە و هاوڵاتیان چەندین کاژمێر چاوەڕێی وەرگرتنی چەند لیترێ بەنزینیان دەکرد و هەندێ جاریش شەونخونیان بۆ دەکێشا. هەموو ئەم قەیرانانە وای لە حکومەتی هەرێم دەکرد کە بیر لە چارەسەری ڕیشەیی کێشەکە بکاتەوە و بەردەوام بە پینە و پەڕۆ قەیرانی بە قەیرانێکی دیکە سپاردووە. لە ئێستاشدا بە وتەی ژمارەیەک لە پەڕلەمانتار، هاوردەکردنی بەنزینی ژەهراوی هۆکاری زۆربوونی نەخۆشانی شێرپەنجەیە. بەپێی ئامارە نافەڕمیەکان ڕۆژانە سەدان هەزار لیتر بەنزین هاوردەی هەرێمی کوردستان دەکرێت، بەڵام تا ئێستا بە یاسا ئەم هاوردەکردنە ڕێک نەخراوە. حکومەتی هەرێمیش لە وەڵامی لیژنەی وزە و سامانە سروشتەکان و پیشەسازی و بازرگانی پەڕلەمانی کوردستان کە داوای کارکردن بە یاسای ژمارە 9ی ساڵی 2006 ی ئەنجومەنی نوێنەرانی عێراقی تایبەت بە کڕین و فرۆشتنی پێکهاتەکانی نەوتی کردبوو دەڵێت، یاساکە لەگەڵ بارودۆخی هەرێم ناگونجێت. ئێمە یاساکەمان هێناوە لە لیژنەی سامانە سروشتیەکان بۆی ئینفازی کەین لە هەرێمی کوردستان هێنانی سوتەمەنی بە یاسا ڕێکبخرێ. ناکرێ خەڵک بچێ مەوادی کیمیایی و مەوادی سەڕەتانی بێنێ و تێکەڵی بکا و بەنزینی لێ دروست بکا یا هەندێ مەوادی قاچاخی مەترسیداری سەڕەتانی کە تەنها پاڵاوگە ئەبێ بە ڕێژەیەکی دیاریکراو بیێنێ بەڵام کۆمەڵێک بازرگانی بە ناو نەوت بە ناو بەنزین بە تەنی زۆر ئەم مەوادانە دێنن و لە ساحەکانی کە لە هەرێمی کوردستان ساحەی نایاسایین تێکەڵێکەن و بەنزینی نۆرماڵ و موحەسەنی لێ دروسەکەن. بۆ ئەوەی لە هەرێمی کوردستانایە زۆرینە مەوادی کیمیاییە لە کارگە پیترۆکیمیاییەکان ئەیێنن. بەڵام بەداخەوە حکوومەت نایەوێ ئەم پرسە بە یاسا ڕێک بخرێ و دەیەوێ کۆمەڵێک بە ناوی هێنانی بەنزینەوە مەوادی سەڕەتانی بێنن و ئەو ژینگە پیس کا و ئەو نەخۆشخانەی هیوا و نانەکەلی وەمانە پڕ کا لە سەڕەتان. ڕێگرییەکانی حکومەتی هەرێم لە بەیاساڕێکخستنی هاوردەی بەنزین لە کاتێکدایە، کە حکومەتی عێراق سەرەڕای ئەوەی خۆی بەنزینی پێویست هاوردە دەکات، بەڵام بە یاسا ڕێکی خستووە، کەچی لە هەرێمی کوردستان هاوردەی بەنزین بازرگانییە و بازرگانەکان هاوردەی دەکەن، حکومەتیش ئامادە نییە یاسایەکی بۆ دابنێت. هاوکات بەپێی ئەو بەڵگەنامانەی کە دەست پەیام کەوتووە، ڕۆژانە چەندین تەنکەر بەنزین بەهۆی خراپیی کوالێتییەکەیانەوە لە پشکنین دەرناچن. بەڵام بەپێی ڕاپۆرتێکی لیژنەی دەستپاکی پەرلەمانی کوردستان کە مانگی ڕابردوو ئاڕاستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانیان کردووە و کۆپیەکی دەست پەیام کەوتووە، سوتەمەنییەکی زۆر لە مەرزەکانەوە دێتە هەرێمی کوردستان کە دەبێ پشکنینیان بۆ بکرێت، بەڵام لە مەرزی باشماخ بەشێک لەو سوتەمەنییە ناپشکنرێ، بە جۆرێک ڕۆژانە 100 تا 150 تەنکەر سوتەمەنی لە مەرزی باشماخ نمونەیان لێ وەردەگیرێ، بەڵام بە دەیان تەنکەر سوتەمەنی بە ناوی مەوادی سەرەتاییەوە بە فلتەری پشکنیندا ناڕوات و دەنێردرێ بۆ هەولێر بۆ ئەوەی پشکنینی تایبەتی بۆ بکرێ، بەڵام هیچ دڵنیاییەک نییە ئەو پشکنینە دەکرێت یاخود نا. لە هەرێمی کوردستان دوو پاڵاوگەی نەوت هەیە کە ئەوانیش پاڵاوگەکانی بازیان و کەڵەکن، بەڵام حکومەتی هەرێم یەک لیتر نەوتی ڕەش بەم دوو پاڵاوگەیە نادات تا بەنزین و گاز و نەوتی سپی لێ دروست بکەن. لە بەرامبەردا حکومەتی عێراق نەوتی ڕەش لەم دوو پاڵاوگەی هەرێمی کوردستان دەپاڵێوێت و بەنزینەکەی بە 450 دینار دەفرۆشێت، گازەکەشی بۆ بەرهەمهێنانی کارەبا بەکاردێنێت و نەوتە سپییەکەشی بەسەر هاوڵاتیاندا دابەش دەکات. لە ماوەی ڕابردوودا حکومەتی هەرێم بڕێک گازی بە سەر نانەواخانە و سەمونخانەکاندا دابەش دەکرد، لە ئێستادا ئەوەش وەستاوە. بەم پێیە بێت هاوڵاتیانی هەرێم سوود لە یەک لیتری نەوتی ڕەش وەرناگرن و ئەم حکومەتی هەرێمە هەمووی بە بۆری دەفرۆشێت و چارەنووسی داهاتەکەشی گەورەترین مەتەڵە کە تا ئێستا وەڵامێکی ڕاستەقینەی بۆ نەدۆزراوەتەوە. نەوتی سپی لە بەغداوە دێت، بەنزین و گازیش لە دەرەوە هاوردە دەکرێت، هەرێمی کوردستانیش نەوت و غازی وڵاتانی دراوسێ و چەند وڵاتێکی ئەوروپی دابین دەکات و داهاتەکەشی ناشەفاف و نادیارە. ئەمە چیرۆکی سامانی ژێر زەوی هەرێمی کوردستانە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.